البته سمیناره له له مرجو له دوخه کی واده بسین کباورمانی باری مان وای ک کرد له قناغی کی تایبتی ناکری بلین مترسیدار بلکو قناغی که داوای شتیک مان لیده که اویش که خونو هیوای همو انسانو مروفی کی خوان هلویستا اویش یک بونه بابتی امرو من سکنه لسر رجلاتی ناوین و گوران کاری نوی کن بوم بابتا لگل برز مامستا حسن جودی به هیواین بتوانین درفتی بکن با گفتگو و تویش کنلم بابتا البته پیش او من حزقم چند سرنج ابدم لسر رجلاتی ناوین و او گوران کاریانه و آمانج من لم کوره چیه برزان کمیته آزادی اوجلان که من یکی کم لو اندامی نه او کمیته آمانج من وی که او گوشگیری و او پلانگیری نیو دولتی که لو روشه کی وک امرو سالی 1998 پلانگیری که لم جورا کرا به پلانگیری همو دولتانی بداخو هم داگیر کرد هم زلیه زکان که لناو لیبرالیزم و لناو سرمایه داری و باتقی چاوچنوکی دا نقومون لم روژه پلانی که گوره حتا آراوه که هرشه که گوره بو لسر دوزی کرد لباکوری کردستان و همو پارچه کن هل لیراوه پیس آماجه به تماحکاری و داگیرکارکانی دولتی بین هر هرشه که کرد بیت سر کردستانی کردستان به تایبتی داگیرکنی عفرین و ل اوی کنایوی درعی فراتا روش یکی دانا و که روش یکی کشتن و دزگیر کردی کرده بود نه روش یکی وکم را بای هرشکانی تون دکات و به هر شوی لشوی گانه و درستات و کلین درست که بای هرشکات سر پرسانی روشی دزگیر کردی برز آجلانا بای ایمه لوی دبی لم زمانه تیب گین و قصه کدمه لزر روشلاتی ناوین خوی روشلاتی ناوین دستواجه که مطاطیه هم دستواجه با خوی کاتی خوی چم که شتیک من پیاله او شویه که اوروپا شناس با ایمه دانه بردوام اوروپیه کن شناسیان با ایمه دانه و همیشه ایمه هم به نتو گلیک دانه که اوان پیویسه شناس من دانه هرگیز خومن نتوانی خوان دارتی لخومن تناند ناونانی روشلاتی ناوین بو خوی جا کردنوی ایمه لوان اوان ملت گلی کن لرژالاتی ایمه و رژالاتی اقصان دانا و رژالاتی ادنان دانا و او کاده ام دستاجه لن پنجاکانی سده نوزده مادو تا آره و به تایبتی لای لو الان لنسنگه هندی بریتانی کن ام دستاجه تثبیت بوا لای امریکی و بریتانی کن اوی که زور قصشی دسته که دو الفرید تایر ماهانه سالی 1902 مشکله که ام ناوچه بردام ناوچه که پر آلوزی بوه لکاته که ام ناوچه ناوچه که پر لسروت و سامان و بونی کلتوری نتوکان و میجوی مروغایتی است ایرایه یعنی دو میجوه هی بو ام ناوچه رو جلاتی ناو میجو یک میجوی کن که بریتیه لشارستانیه تید هل شهرستانی سومر و شهرستانی مصر و شهرستانی فارس و همو شهرستانی دیگه لم ناوچه ماون للای که تروه لدوای او بطایبتی اوی که مبس معنی سات تمع کارکانی سرمایه داری و دنیای بلین دنیای روشاوه بو بکارینانی ام ناوچه وکو سرچاوه کی وزه که بردام اگر تماشای که نیچه که لما قولکانی هنری کیسنجر سالی 1974 غلط نبم كعلي يجب ان يبقى هذه المنطقه قوسا للتوتر واتأم منطقه بردام بشلو قايو انا چونك هر يگرتونيك و هر بيكوجاني كي لناو چكدا وات بنماي ديموكراسي بيكوجاني گلان دروس بيت همو بيكوجاني كي بيكوجاني گلم ناو چاندا و همو قبول كدنيك معناي دربازبوني ناو چكي لشر ململاني اوي ناوي عرقي نتوي هر شتیک بید بویا گرنگا ایما آگا من لوا بید روشالاتی ناوین ناوچه ای که
شلقاو و ناوچەیەکە پێویستی بە گۆڕانکاریێک گۆڕانکاریێک واتە پێویستی بە هەڵتەکاندنێکە لە حزبی سیاسی و بیرکردنەوەی سیاسی لەم ناوچە. لێرەوە دێمە سەر بابەتێک کە گرێ بدەین بەوەی لێرە هەر هەنگاوانێ بەرەو یەکبوونی نەتەوەکان و دەوڵەتان لەم ناوچە مانای پێکەوە ژیانێک دروستە بێ. هەر بۆیە بەڕێز ئۆجەلان کاتێک کە تەرحی تیۆرەیەکی نوێی کردوە بۆی کە ناوی پێی وایە کە ئەم جۆرە لە دەوڵەتانی کە لە ڕۆژەڵاتی ناوی ناهاتوونەتە بوون دەرەنجامی ئەو دابەش بوون و بەرژەوەندی دەوڵەتانی زلهێزە لە ناوچەکە وە سنوورەکان سنووربندێکی پاقلەوایین واتە هیچ ڕەچاوی نەتەوەکانی تریان نەگرێت بۆ نەڵێ دەوڵەتی عێراق، دەوڵەتی تورکیا، دەوڵەتی ئێران سیرکە دەوڵەتی دە دەوڵەت نەتەوە شتێکە یەک زمان یەک ئاڵا یەک نەتەوە بۆیە کەواتە لێرە بەردەوام لە شێوازی دروستبوونی ئەم دەوڵەتانە ئەم دەوڵەتانە نابێ پێکەوە بژین بە بیرکردنەوەی دەوڵەت نەتەوە. هەر لەبەرەوە تورکیا ئەڵێ من ئەگەر لە ئەفریقاش دەوڵەتێکی کوردی دروست بێ من دژایی دیکەم کەواتە ئەم جۆرە لە شێوازی دەوڵەت نەتەوە ئەکرێ بڵێن جۆرێکە لەو بنیادە پێشکەشکراوەی دەوڵەتانی سەرکەوت و لە جەنگی یەکەم و دووەمی جیهانی بۆ تەثبیتکردنی ئەوەی کە لە ئیتفاقی سایکس بیکۆ هاتووە ئاراوە. بەڵام ئەمە ئەوروپیەکان بۆ خۆیان دەرکیاگی کە جۆری دە دەوڵەت نەتەوە ناتوانێت لە ئاستی دەوڵەت نەتەوە لە ئاستی خواستی پێداویستی نەتەوەکامل لە ئەوروپا سەیرەکەی گەلێک مؤسسە و دەستگای بان نەتەوەیان دروست کردووە لەوانە ئیتحادی ئەوروپی لەوانە ینی چ لە عملات چ لە کێش و میزان و ئەوانەی واتە دەوڵەت نەتەوە ناتوانێت ئیتحادی ئەوروپیان دروست محکمەی ئەوروپیان دروست کردووە محکمەی لاهایان دروست کردووە کەواتەمە پێمان ئەڵێن هەتا لە تێزەکانی مەسە هابرماس ومانە پێیان وایە کە ئیتر ئەبێت تەجاوزی ئەو شێوازە لە دەوڵەت نەتەوە بکرێت بە شێوازی لە شێوازەکاتر واتە کۆمەلگای بەشەری نەکرد منتقەی شەرق ئەوسەط پێویستی بە جۆرێک ئەوەی کە کانت ئاماژی بۆگا پێویستمان بە دەوڵەت سەلام العالەمی هەیە پێویستمان بە دەوڵەتێکەیە کە کۆی کۆمەلگای بەشەری لە ژێریا بگەشێتەوە بەدەل لەوەی کە ئەمە یەک عەلەم و یەک دەوڵەت و یەک ئاڵا بۆ ئەمە بەڕێز ئاپۆ تەرحی ئەوەی کردووە کە لە جیاتی دەوڵەت نەتەوە ئێمە هەتا ساڵانێکی دوور و درێژە شەڕگەین بەردەوامی شێوازی بەڕێوەبردنی ئەم دەوڵەتانە بەم عەقڵیەتی دەوڵەت نەتەوە شتێکمان پێشکەش ناکات چگە لە نموزەجی فەڵەستین و ئیسرائیل بە نمونەیەک بێنەوە کە لە ساڵی 48 لەبەرەوە لە بنەمای لەسەر بنەمای دەوڵەت نەتەوە ئەم دەوڵەتە دروست بۆە دەوڵەتی گیاینی بۆی دوای لەم ناقەشەکانە بە هەڵە نەچین بەرکەوتنێکی 48 بۆ ئیسا خوێنەڕژێ کەواتە ئێمە گەل لە کوردستان یا لە سووریا یا لە عێراق یا تەنانەت بەلوجەکانی ئێران یا بەلوجەکانی یا بڵێن عەرەبەکانی ئێران یان عەلەوییەکانی باکووری کوردستان یان قوبرستیەکانی قوبرستەکان ئەمانە ئەگەر بێت و لەسەر بنەمای دروستبوونی دەوڵەت نەتەوە بە ئالەتی کۆنیشکەین بەردەوام لە شەڕێکی خوێناویایین ئەی چی بکەین چیکردن لەوەی گۆڕینی عەقڵێتی ئینسان و سیستەمی سیاسیەکانە بۆی قوبوڵی یەکەین واتە لە ناو دەوڵەتە شتێک پیادە بکەین کە ناوی دەوڵەت نەتەوەی دیموکرات بێت واتە پێویستی بە گۆڕینی عەقڵ و زێهنیەتی بیرکردنەوەی ئینسانەکان حیزبی سیاسی بیرمەندەکانمان وێت کە شێوازی بیرکەوتمان شێوازێکی دیموکراتیانە و قبولکردنی یەک بێت یعنی کەواتە هەر ئەم گۆڕانکاریە کە لە بنیە واتە ئەبێت جارێکی تر بگەڕێنەوە بۆی کە لە دەسەڵات فەوقی نەبێت وەک ئەوەی کەسە پێنراوە بەڵکو لە ژێرۆ هەڵتەکانێک لە ژێرۆ بکرێ بۆ ئەوی پێکەوە ژیانێک بێت کەواتە ئەمە پێمان ئەڵێت ئەم هەڕەشانەی کە ئێستا لە ڕۆژاوای کوردستانە بە تایبەتی ڕۆژاوای کوردستان ئەکرێت شتێک نییە جگە لەو ترسەی کە لە دەوڵەتی تورک هەیەتی بەرامبەر ئەو ئەزموونە لە ڕۆژاوە چونکە ئەو ئەزموونە بە هەموو تێبینیەکانمانەوە بۆ بوونی سربیات لە پرۆسی بەڕێوەبردن دڵنیا بە ئەوانیش لە ینی کەموکوڕیشیانە بێ ڕەنگە هەنێت لایانی سیاسی و هەندێک ئێمەش تێبینیمان لەسەر بێ بەڵام لە کۆدا ئەزموونێکە بە ئیعترافی خەڵک بە ئیعترافی زۆربەی ئەگەر تا ئێستا ئێمە بە جۆرێک لە جۆرەکان سیرمان کرابێ و پێش وەکو مامەڵەمان لەگەڵا کرابێ وەکو کورد لە کایە سیاسیەکانە هەمومان ئەزانین ئێستا لە ڕۆژاوای کوردستان جارێکی تر
بناو بکایە ڕۆشنبیرەکانی ئەوروپا و ئەمریکا و بەناو ناوەندەکانی بیر و بیرکردنەوە ڕۆشتووە کە نەوعێک لە بەشەرێ ئەتوان بژین دەگەڵ گەلانی ترا. ئەو نەوعەش ئێمەی کوردین و ئەم ناوەیە لە ناو قۆسێکا کوردە بەداخەوە زۆری شۆڤینیستەکانی تورک و تەنانەت عەرەب و تەنانەت فارس لە ئێمە ترسان لە کاتێکا ئێمە گەرەنتی ئەوە دێن کە بە مێژووی ئێمە مێژووی ملەتی ئێمە تیرۆریست نەبووە ئێرهابی نەبووە. ئەمەی کە لە ڕۆژڵاتی ناوەڕاستە بابێنە سەر بابەتەکە کە دەگوزەرێ لە دوای ڕوخانی بلۆکی سۆسیالیزم شتێک هاتە ئاراوە گۆڕانکاریەک لە جیهانە دروست بوو بە تێکشکانی ئەو سیستەمە. ئەویشەوە بوو شتێکیان ناو ناق ڕۆژەڵاتی شەرق الئەوسەد جەدید. واتە سەیرکە بەردەوام شەرق الئەوسەد ڕۆژەڵاتی ناوەڕاست ناوەندی بیرکردنەوەی ئەوروپیەکان گوت لە هەموو گۆڕانکاریەکی ستراتیجی لە سیاسەتی نێودەوڵەتیە. بۆچی؟ چونکە هێز و میکانیزمی بەخۆت بوون و ژیانی ئەوان و دابینکردنی کار و دابینکردنی پرچەککردنی خۆیان و دواتر بوونی تەوەترات و دروستبوونی ئەو حاڵەدەی تەدویری دۆلارەی کە ئەوان نایانەوێت ئەو پارەی کە لە سەرمایە ئەم دەوڵەتانەڕە تەکدیسیکەن یا بۆ خۆیان بۆ بەرژەوەندی خۆیان وەکو بنەماڵەکانی سعودوانە بەکادێن یا ئەوەی بیخەنە خزمەت گوزاری خەڵکو، بەڵکو ئایانێت ئەو پارە بە بەردەوامی بسوڕێتەوە بڕات و بۆ بنکەکانی ئەوروپا. ئەوش لە ڕێگەی چیوە؟ لە ڕێگەی بەردەوامی شەڕەکان. و ئەبینین چۆن مامەڵە سەودا بە ملەتێکی وەک ئێمە وەکرێ لە ڕۆژاوای کوردستانە. بۆیە ئێستا ئەوەی هەیە ئێمە لەناو ئەم مامەڵەی تازەی کەیسا پێڵن سەبقەت القەڕن، واتە ئەمریکا کەیسا پرۆژەیەکی تەرح کردووە. ئەم پرۆژە پێڵن بڵێن پاکێجی سەدە کە بریتیە لە پارێزگاری کردن بە مانایەک لە کەلیمەم سەبقەت شتێک نێت جگەدەوەی کە چۆن ئیطمینان بدەنە ئیسرائیل. بۆچی؟ چونکە ئەوەی کە لە ناو ستراتیجیەتی ئەمریکا هەشت سەوابتەیە لە ناو ستراتیجیەتی ئەمریکا کە لە ڕۆژەڵاتی ناوەڕاست مەبەستمان زیاترە، بریتیە لە یان یەک لە خاڵەکانی بە عەرەبی لە تەئمین تەدەفق نەفت العەرەبی، یان یەکێک لەوانە بریتیە لەوەی بەردەوامە تەئمینی ئەوە بکەن کە نەوت بڕوات. سەیرەکە چۆن گرژیەک دروست بووە لەوەی کە ئێران ئەگەر ئارتەلە بخاتە بەردەمی بڵێن مەزەی قرمز. دواتر استقرار بۆ ئەو دۆڵەتانەی کە نەوتیانێ بەردەوام ئەوان ئەتوانن پارێزگاریان بکەن لە ڕووی سیستەمی سیاسیەوە. گرفتی ڕۆژاوا نییە ئایا لە سعودیە لە ئیماراتیە لەوێ چەندێ نسبەتی بەتاڵەیە چەندێ ستەمکاریە، بەس گرنگەوەیە چۆن بتوانن استقراری ئەو دەوڵەتانە چونکە پارێزەری ئابووری دەوڵەتانی ترن. یەکێ لە گرنگترین شتەکان ئەمن و ئیستقراری ئیسرائیلە کە ئەمە ئیتر خاڵی سوورە بە نسبەت هەر سیاسەتێک کە لە ئەوروپا بەرامبەر ئەم منتقە بگە. ئەرتیکاز ئەلا ئەلقەواعید ئەسکەری، یعنی بەردەوام ئەم منتقە پێویستی بە کۆمەڵێ بنکە و بارگای سەربازی ئەمریکی وەک ئەوەی لە هودەیدە و لە قەتەر و لە سعودیەوە لە جەلیکی تورکیا و ئیسرائیلش خۆشبەختانە ئەگەر مامەڵەکەمان لێتەکەین لە باکووری لە لە باکووری کوردستان لای خۆمان وەتان لە ڕۆژاو مەجموعەی بنکەی سەربازیە تا چەند ئەتوانین بتوانین تەوزیفی ئەمانە بکەین بۆ ئایندە و سەروەری خۆمان. یعنی ئەمریکیەکان پیانە بەردەوام سێ بۆ تۆ سێ بۆ چوار دەوڵەت هەبێت، ئرتیکاز ئەلا دووەل فەلات ئەو ئەڕ دووەل، یعنی بەردەوام ئەوێ ئرتیکازیان لە سێ چوار دەوڵەت لەم منتقە هەبێت. یعنی بۆ من ئیساب بەردەوام، یعنی میسری هەبووە، سعودی هەبووە و تورکیای هەبووە و لە زۆر بەرزیونزمیەکە، یعنی بڵێن عێراقی هەبووە، ئێستا عێراقی هەبووە لەو ئێستا لە ژێر هەڕەشەی دەرکردنایە. یەکێک لەو سەوابتانەی کەمە کۆنیشەوەی کە بەردەوام هەڵدەن لەم منتقە دەوڵەتێک نەبێ بێ بە ساحەبی تەلاقی سیاسی ئاویش ڤیتۆ، یعنی بڵێن نەبێ بە ساحەبی ڤیتۆویش کەوەی چەکی نەوەوی نەبێت. یعنی هەموو بەرکەوتنەکانی ئێستا ئیسرائیل لەگەڵ ئێرانە بریتیە لەو ڕێگریە.